بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. کتێبی ئەذکار یەکێکە لە کتێبە زۆر نایابەکان. زانایان فەرموویانە ماڵەکەت بفرۆشە و کتێبێ لەم کتێبە بکڕە. ئێمەش عەسران لە خزمەتا ئەبین، بۆ لە خزمەتی ئەم کتێبە ئەبین. هەر جارەی بەشێک لە بەشەکان باس ئەکەین، وردە وردە گەیشتن سەر باسی نوێژ. زۆر لە بابەتەکانمان باس کردووە، لە ئەڵڵاهو ئەکبەری تەحەڕومەوە، دوایی لە دوعای تەوەجوهەوە کە ئینسان وجهت وجهی بخوێنێ، یا سبحانك اللهم وبحمدك تبارك اسمك تعالى جدك لا إله غيرك، ئەمانە بخوێنێ و کۆمەڵێ فەرمایشی تر کە لەو بارەوە هاتووە. ئیمام بابەتێکی داناوە، ئەذکار و دوعاء التوجه، ذیکرەکانی ناو دوعای تەوەجوه. ئەفەرمێ ئەوەی کە پێشتر باسمان کردووە هەمووی ئەوە لە فەرمایشتی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم هاتووە. سوننەت وایە ئینسان هەموویان کۆکاتەوە، هەموو ذیکرەکان بخوێنێ لە دوای الله ئەکبەری تەحەڕوم، پێش ئەوەی اعوذ بالله بکا و دەستکا بە قورئان خوێندن. هەموو ئەو زیکرانەی لە فەرمایشتەکانا هاتووە سوننەت وایە ئینسان هەر هەموویان بخوێنێ ئەگەر خۆی بە تەنها نوێژی کرد. ئەفەرمێ فیستحب الجمع بینها كلها لمن صلى منفردا وللإمام إذا أذن له المأمومون. ئەفەرمێ ئیمام بۆی نییە تەنها تەوەجوه یەک دانەیان ئەخوێنێ، بەڵام ئەگەر مەئمومەکان ڕازی بوون کە هەر هەموویان بخوێنێ ئەو کاتە ئیمام بۆی هەیە. فإما إذا لم يأذنوا له فلا يطول عليهم، ئەگەر ئیزنیان نەدا بەوە زۆر درێژی ناکاتەوە لەسەریان، بل يقتصر على بعض ذلك، هەندێک لەوانە چ سبحانك اللهم بێ، چ الله أكبر كبيرا بێ، هەر یەکێک لەوانە بێ، مەسەلەن لەو ذیکرانە ئەیخوێنێ، چ تەوەجوه بێ وجهت وجهی ئەخوێنێ. ئەفەرمێ وە باشترە لەسەر وجهت وجهی اقتصار کە، وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. ئەم مەقتەعە مەسموحە بۆ ئیمام اختصار کە لەسەر ئەوە بخوێنێ بە ئەندازی ئەوە. ئەفەرمێ هەتا ئەو منفەریدەش کە ئەیە نوێژەکەی بە کوڵی بکا سوننەت وەهایە ئەم ذیکرە بخوێنێ لە دوای ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوم و دابەستنی نوێژ. ئەفەرمێ بزانە لە نوێژی سوننەتە لە نوێژی فەڕزە سوننەتە ئینسان ئەم تەوەجوهە بخوێنێ، ئەگەر لە ڕکاتی یەکەما بە عەمدی تەرکی کرد یا لە بیری چوو تەواو، لم یفعلوا فیما بعدها لفوات محله، چونکە مەحەلەکەی تەواو بوو کۆتایی پێ هات، ئەبێ لە دوای اللە اکبری یەکەمی دابەستنی نوێژ بیخوێنێ، کە نەیخوێند کاتەکەی لە دەست چوو، ولو فعله کان مکروها، ئەگەر بچێ لە ڕکاتێکی ترا بیکا ئەوە کەراهەتی هەیە نابێ بیکا، بەڵام نوێژەکەی بەتاڵ نابێتەوە نابێ بیکا. ولو تركه عقب التكبيرة حتى شرع في القراءة أو التعوذ فقد فات محله. ئەفەرمێ ئەگەر هاتوو دوای اللە اکبر یەکسەر دەستی کرد بە قورئان خوێندن، دوای بیری کەوتەوە نابێ بگەڕێتەوە بۆ دوعای تەوەجوه، چونکە تازە داخل بە فەرز بۆ نایەتەوە سەر سوننەت، ئەوە ئەبێ لەسەر قورئانەکەی خۆی بەردەوام بێ. فلو أتى به لم تبطل صلاته. ئەفەرمێ بەڵام ئەگەر کەسێ وتی هەر وتی ئەوە نوێژەکەی بەتاڵ نابێتەوە، بەڵام خلافی ئەولایە. ئەگەر هاتوو مەسبوق بوو، ئەو ئینسانەیە ها کە تازە فریای ئیمامەکەوێ پێش ئەوەی ئیمام بگاتە ڕکوع یەت فریای نوێژەکە بکەوێ لەگەڵیا لە یەکێک لە ڕکاتەکانە، أتى به، ڕێک کە ئەم دەست پێ ئەکا با ئیمام لە ڕکاتی دووەمایە، ئەم ڕکاتی یەکەمی خۆی حیسابە، تەوەجوهی خۆی دەست پێ ئەکا، ئەگەر ترسی ئەوەی نەبێ کەوا نوێژەکەی وای لێ بکا فریای فاتیحەکە نەکەوێ. ئەگەر زانی ئیمامەکە نوێژەکە درێژ ئەکاتەوە ئەم فریای تەوەجوه و فاتیحەش ئەکەوێ، با تەوەجوهیش و فاتیحەش بخوێنێ. ئەگەر وا نەبوو بە تەنها فاتیحە بخوێنێ، چونکە ئەوە ئەکیدترە، ئەو واجبە و ئەوەش سوننەتە. ولو أدرك المسبوق الإمام في غير القيام، ئەگەر هاتوو کەسێک کەوا مەسبوقە یەتە ناو مزگەوتەوە کتوپڕ سەیرەکا ئیمام لە ڕکوعە یا لە سوجدایە یا لە بەینی سوجدەکایە لە تەشەهودایە، ئەفەرمێ أتى بالذكر الذي يأتي به الإمام، یەکسەر ئەچێ بۆ ئەو شوێنەی کەوا ئیمامەکەی لەگەڵایە، ناچێت دوعای ئیفتیتاح بکات و وجهت وجهه بکا ئەوانە، اللە اکبر و ڕێک ئەچێ بۆ ئەو شوێنە. تەبعەن فائیدەکەی چییە؟ جارێکی تر لە محازەرەیەکا عەرزم کردن، ئینسان نازانێ کەی ئەمرێ. هاتیتە ناو مزگەوتەوە مەوەسە هەتاوەکو ئیمام هەڵسێتەوە، ئیمام لە تەحیاتا یەکسەر اللە اکبر کە بچۆرە تەحیات، لە سوجدا یەکسەر بچۆرە ناو سوجدەوە، لە ڕکوعا یەکسەر بڕۆ، لە بەینی سوجدەکانایە بڕۆ، چونکە ئیحتیمالە لەو لەحزەیە تۆ بمری بۆ ئەوەی لەناو نوێژە. عولەما وایان فەرمووە، چونکە ئینسان بەتەمای خۆی نییە ئەو تۆزە بمێنێت تاوەکو ئیمام هەڵەسێتەوە. اللە اکبر و ڕێک بچۆرە ناو ئەو ئاستەی کەوا ئیمامی تیایە، لەو کاتە سوننەت نییە ئینسان اللە اکبر کە وجهت وجهی بخوێنێ ئینجا بڕوا، نا یەکسەر اللە اکبر کە و بڕۆ بۆ ئەو شوێنە. ئایا لە نوێژی جەنازەیە اللە تەوەجوه ئەخوێنرێ وجهت وجهی؟ تەبعەن ئێمە نوێژی جەنازە زانین چوار اللە اکبرە، مەسەلەن لە ڕکاتی یەکەما ئەوە سوڕەتی فاتیحەیە و لە دووهەما صەڵەواتە لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە اللە اکبەرەکانا لە اللە اکبەری سێهەما دوعایە بۆ مردووەکە و لە اللە اکبەری چوارەمیشا دوعایە بۆ خۆت و سەلام دانەوە. ئایا سوننەتە پێش ئەوەی سوڕەتی فاتیحە بخوێنی لە نوێژی مردووە دوعای تەوەجوه بخوێنی؟ ئیمام ئەفەرمێ واختلف اصحابنا فی استحباب دعاء الاستفتاح فی صلاة الجنازە ئیختلافیان هەیە زانایانی مەزهەبی ئیمامی شافعی ئایا تۆ دوعای استفتاح توجه وجهت وجهی ئەخوێنی یا نایخوێنی؟ والأصح أنه لا يستحب ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەصح وایە کە نایخوێنی سوننەت نییە لأنها مبنية على التخفيف چونکە بینا کراوە نوێژی مردوو لەسەر تەخفیف بە سووکی ئەیکەی زووتر ئەیکەی بۆی زووتر مردووەکە بنێژرێ. واعلم أن دعاء الاستفتاح سنة وليس بواجب جا بزانە دوعای وجهت وجهی و استفتاح با بڵێن واجب نییە ولو تركه لم يسل للسهو ئەگەر کەسێک تەرکی کرد سوجدەی سەهو نابا والسنة فيه الإصرار نابێ بە دەنگی بەرزیش بخوێنی بە نهێنی ئەیخوێنی فلو جهر به كان مكروها ئەگەر بە دەنگی بەرز خوێندی وجهت وجهی با ئیمامیش بێ نابێ ئیلا بێ بە دەنگی سوک ئەوە کەراهەتی کردو بەڵام نوێژەکەی بەتاڵ ناکاتەوە واللە اعلم خوای گەورە باشتر ئەزانێ. هەتا ئێرە واتە ئێمە لە کوێوە دەستمان پێکرد کاتێ ئینسان هەڵەسێ چ ذیکرێک ئەخوێنێ پۆشاکەکانی لەبەرەکە چ ذیکرێک ئەخوێنێ پێڵاوەکانی لە پێ ئەکا بەرەو مزگەوتە ڕۆ چ ذیکرێک ئەخوێنێ یەتە لای دەرگای دەستنوێژ ئەگرێ چ زیکرێ ئەخوێنێ، یەتە لای دەرگای مزگەوت چ زیکرێ ئەخوێنێ، یەتە سەفی یەکەم چ زیکرێ ئەخوێنێ، اللە اکبری تەحەڕوم چۆن ئەکات، هەموو لە خزمەتیا بووین، ئینجا دوعای تەوەجوه ئەخوێنێ، هەتاوەکو ئێرە ڕۆشتین لە نوێژەکانمانا، دواتر یەینە سەر تەعەوز و اعوذ باللە و ئینجا دواتر خوێندنی قورئان لە دەرسەکانی ترا بە ئیزنی خوا. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەم کتێبە بکەرە ڕووناکی دڵمان ڕووناکی ماڵمان، ڕووناکی وڵات و نیشتیمانمان. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم خوایە لێمان قبوڵ کە یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین.